لهاولێر لە شوێنێکی تایبەتم با فرۆشتنی سەوزە و میوەی وڵاتی هیندستان و بەنگلادش. ئەم شوێنە تایبەتە با فرۆشتنی خواردنی هەرێک لە وڵاتانی هیندستان و بەنگلادش و بەشێک لە وڵاتانەی کە کرێکارەکانیان یاخود ئەو هاوڵاتیانەی کە لە هەرێمی کوردستان کار دەکەن ئەم خواردانە بەکاردەهێنن و دەیخۆن بەشی هەرە زۆری خواردنەکانی لە هەرێمی کوردستانیش دەچێندرێت. ئەو بەنگلادشی کەرۆز ئەو بەنگلادشی هەموو ئۆسیە برینزە مارەگە دەخۆی هەمووی بەنگلادشی. نانا ئەمی کوردی زۆر نازانێ ئەوە برێدە لێرە زۆر دەزانی. ئەوە بیبەرتیشی زۆریە ئەوە بامیە نەپسیۆندا ئەوە بانزان بەنگلادشی ئیسپی هەبوو ڕۆژەکە هەبوو ئەوە کەسێک هەبوو ئەوە هەموو ڕۆژە خواردنەی دەخۆن. ئەوم ڕۆژ دەکۆی بی زۆر باسە مشکلە نییە. چەند ساڵ لێرە لە ئیش دەکەی کوردستان؟ نەو ساڵ نەو ساڵ بەرێ خواردانە چ وڵاتە چینە چی کۆنتری؟ هەمووی ئەوە نێپالی هیندی هەمووی یەک مشکلە نییە لێرە ئەوە ئیرانی هەمووی عیراق هەمووی یەک دەکۆوە هەوەی هیندی نێپالی هەمووی یەک ئەوە خواردین باسە زۆر. ئەو کولێ دەندرەکو دەخورێتن بە چ دەخۆن؟ ئەوە ڕون دەسورێ ئەنی ڕون ئەوە دەکەی یەک دەکۆم. هەفتە یەک جارە ئیسراد هەیە ئیجازایە بوو هەموو پیزاسای بۆ بەرادار هەیە کەسە دەکەم چای داکۆین ئێرە بازاراتی عاشیەکەری ئەوە ماسییانە ئەوە ماسی بەنگلادش ماسی بانگمەس ئەوە گەورەکە بووەلمەس ئەوە شەرفوری ئەوەش کودی ئەوەش بیبەر دەزێنێت توش ئەوە ئەوە نەچی ئەوەش کرج بەنگلادشیە شەبجە پدرێ لال شەکە بەنگلادشی ناوکە لال شەک زۆر خۆشەوەە بە چ دەخۆنەگوی یانی ئەوە بەتەنش ئەوە دە دروست دەکەونە. سەرباری لێکچوونی خواردنەکانیان لە شێوەی وەکو ئەوانەی هەرێمی کوردستان بەوەی ئەمە باینجانە و ئەوەی تریان کودیە بەڵام تام و چێژیشی جیاوازە. قارەمان جەوهەر، کورساد نیوز، هەولێر.